یەک لە خاڵەکان ئەوەی کە با بڵێن وا دەکاتن کە ئینسان نائومێد نەبی ئەوەیە کە تو بیرت ئاوا بی کە هەموو شتێ خێری تێدایە. بزانە خوای گەورە لە قورئاندا دەفەرمی چی، وعسى ان تكرهوا شيئا وهو خير لكم وعسى ان تحبوا شيئا وهو شر لكم. زۆر جار ئەتو شتێکت پێ ناخۆشە بەڵام دەبی ئەوە خێری تێدایە لە بۆ تو. زۆر جار شتێکیش کە خۆشت دەوێ دەتەوێ ببی بەڵام کە نابی ئەوە بزانە شەڕێکی تێدایە. یعنی ئەوە با بڵێن چیرۆکەکی ئەوە هەیە لۆتان دەگێڕمەوە دەگێرنەوە پاشایەکە بوو لەگەر لەگەڵ وەزیرەکی بەیەکەوە هەموو دەرچوونەکیان بەیەکەوە بوو با بڵێن دەچوونە ڕاوی بەرەو دارستان دەڕۆیشتن لە ڕێگەدا پاشا ساتمەکی دەکا دەڵێ وەزیرەوە چ بوو دەڵێ گەورەمەوە هیچ نییە خێری تێدایە دەلێ باش ئەو جارە ماوەکی دیکە دەڕۆن جارێکی دیکە دەوێ بەر بتەوە ساتمەکی دەکا دەڵێ وەزیر ئەوە چ بوو؟ دەڵێ گەورەم هیچ نییە ئەوە خێری تێدایە. پاشا تۆزێ لێی توڕە دەبی بەس بەسە خۆی ناینی. ئەو جارە جارێکی دیکە دەیەوێ ڕاوی بکا، ڕاوی مامزێک بکا، تیر و کەوانەکە دەینی ئاوا ڕای دەکێشی لە دەست بە بەر دەستی دەکەوی. پەنجەی گەورەی دەبردرێ، با بڵێن ئەوە دەبیتن. بریندار دەبی لەتێکی لێ دەبتەوە. دەڵێ وەزیر ئەوە چ بوو؟ دەڵێ گەورەم ئەوە هیچ نیە خێری تێدایە. ئێ پاشا زۆر توڕە دەبی، ئێ باشە ئەوە چ بوو هەموو شتەک هەر خێری تێدا بوو؟ ئیتر ئەوە پەنجەی پاشای بڕایە، خۆ هەوەنتە نییە ئەتوو برێ هەموو شتەک هەر خێری تێدایە خێری تێدایە. پاشا چ دەکا؟ توڕە دەبی، دەیخاتە زیندان. وەزیرەکەی خۆی دەخاتە زیندان. ڕۆژی پاشتر دەرچوونێکی دیکە دەکا عەینەن لە بۆ هەندێک مەنتیقەی خوار گوندەکەی خۆیان با بڵێن خوار ئەوەی خۆیان مەجموعە ئینسانێکی لێیە با بڵێن وەکو چۆن دەڵێی ژیانی دەرەوەیان نەبینیە وەکو وەحشی دەژین باشە لەوێ دەکەوتە ناوەوان تەمەشای دەکەن و پاشایە و ئیتر جلوبەرگەشی جوانی لەبەر ئەوانە هەمویان دەورەی لێ دەن و ڕاست دەستگیری دەکەن ئەوان لە عادەت و تەقالیدی خۆیان ئەوانەی کە لەوێن دەرن با بڵێن ئەو وەحشیانی کە کەتە ناویان لە عادەت و تەقالیدی خۆیان ئەوەیە کە هەر کەسێک ئەگە بیگرن نەناسراو بی دەیکەنە قوربانی لەسەر تەختەکەی درێژی دەکەن و ئیتر پەلبەستی دەکەن و درێژی دەکەن و دەیانەوێ بیکەنە قوربانی خۆی لۆ خۆیان بەڵام یەک لە وەحشەکان دەبینی پەنجەکی بردرایە ئیتر لە کللتوری خۆیان وا وا باوە کە ئەگەر کەسێک بریندار بوو یان ئەوە بوو پەنجەی لێکرابووە یان دەستی نەمابوو یان قاچی نەمابوو بە قوربانی ناش هاوار دەکە دەرێ ئەوە پەنجەی بڕدرایە ناکرێ بیکەینە قوربانی بۆیە بەڕەلایکەن ئازادی کەن پاشا فکر دەکاتەوە ئێستا زانی وەزیرەکەی کە پێی گوت ئەوە خێری تێدایە بیر لەو بابەتە دەکاتەوە دەرێ باشە وەزیرەکی چەند ژیرم هەبوو کە گوتی خێری تێدایە کە ئازاد دەبی دەستەوە لای لە زیندان سەردانی دەکا ئازادی دەکات دەڵێ وەڵایی ئەمن ئێستا زانیمە تو کە چەندە زیرەکی چەندە ژیر بووی ئەو قسەیەت بە من گوت کە گوتت خێری تێدا فعلەن خێری تێدا بوو خۆ ئەگەر ئەگەر ئەو پەنجەیە من نەبردرابایە ئێستا ئەوان ئەمنیان کرد بە قوربانی باشە وەزیر دەڵێ گەورەم ئەوەی کە ئەمنت خستە زیندان ئەوەش خێری تێدایە. ئێ دەلێ باشە گەورەم ئەوە با بڵێن پاشایەکە پێ دەڵێ جەنابی وەزیر ئەی باشە ئەوە خێر لە چدایە ئەو چۆن ئەوە خێری تێدایە سڕی ئەوەی چییە کە منەتم خستە خستە زیندان و با بڵێن خێری تێدایە ئەوش دەڵێ گەورەم ئەتو هەموو جارێک کە بچوو باە ڕاو ئەمنت دەبرد لەگەڵ خۆت ئەمن ئەوە ئەتوو پەنجەت بڕدرابوو نەیانکردیە قوربانی بەڵام خۆ من هەموو شوێنێکم ساغە ئەو کات ئەمنیان دەگرت و ئەمنیان دەکردە قوربانی لەوێ یەکسەر پاشا خەڵاتی دەکا جا بزانە هەر شتێک هەر ڕووداوێک کە ڕوو دەدا ڕەنگە ئەتوو ئێستا بیری لێ بکەی و برێ باشە خێر لەو بابەتە لە چدایە نا لە لە کۆتاییدا شتێک هەیە ئەتوو نەتدیتە لەو دیوی پەردەوە شتێک هەیە تو نەتبیستە بۆیە خوای گەورە زۆر جار کە دوعاش دەکەی دوعاکەت قبوڵ ناکا لەبەرئەوەی شتێک هەیە ئازاری تو دەدا بۆیە نایەوێ لەوە زیاتر ئازار بچێژی ئەگەر تێڕوانینی ئینسان بەو جۆرە بیتن کە هەموو شتێک خێری تێدایە لە ژیاندا بە خۆشی و ناخۆشیەوە ڕوو دەدا بڕواتە بێت و نائومێد نابی هەوڵی زیاتر.